جەماعەت نسە لەکسری هەشتم کە هەروەکو پێنجم و شەشەم هی دکتۆرهانیە وڵی خۆڵ ناگە دکتۆرەکانی فارماکۆلۆژی زۆر چاکن لەسەرتا دکتۆر بەڕا مەجموعەیەکی کرد بۆ دکتۆر هانی مەجموعەیەکی تر و دکتۆر مەیسەم و دکتۆر وەزمەخیل دکتۆر فیلۆسە تۆزێک شتەکان ناخۆشەکە قورسێکا بەس بەرحاڵ ئەمە لەسەر لێپینکۆژان شەحی ناکەین یانی زۆر ئاسانە و لاخە تاکە خۆشتان میخوێنەوە ئاسانێت یەگەن بەس ئەوەی کە پۆینتی ئیمتیحامێ دەترەوە باسەکەین مۆزۆی نارکۆتیک ئەنالژیزیک کاتە هاڵین ئەنالژیزیک کەواتە مین تێراپەتی یوزان ئەنالژیزیایە ئەکرێ بۆ شتی لابلاش بەکاربێت لە خۆر باسەکەین بۆ نە بۆ ئەنەستیزیا یان بۆ مۆزۆی کۆنستیپیشنە یا بۆ مۆزۆی پڵمۆنی دیمایە بەرحاڵ ئێتر نارکۆتیک لەو شە گریشەکە لە ئەمە گرنگ نییە ئەکرێ ناتشەڵ بێت سینتەتیک یا سینتەتیک بێت ئیتر ئەمە لە چ پلانتێک وەرگیراوە پێوترێ ئۆپیەم پۆپی جیازی ئۆپیت و ئۆپیۆت چیە ئەمە شتێکی وانی پرسیارە ئەمە لە ڕاستەخۆ لە هینەکە وەرەگیر لە پلانتەکە ئەمە دووەرناگیر لە پلانتەکە کوچەڵی لە لاب دروستەکە یا لە جسمی خۆمانە ئەم ئۆپیۆدە هەیە ئێستا باسی جۆرەکانی ئۆپیۆد بووە کە لەناو جسمی خۆمان هەمانە باشەمانە دەرمانوشتیوانین ئینکفالین ئیندۆرفین و داینۆرفینمان هەیە ئەمانە ئیندۆجینس ئۆپیۆدن کە پێپتاید سینتێزیا یاوتە لە نیورۆن دروستەکەێت یاوتە هەنێک گلاند جسمە دروستەکات ئەگەر نیورۆن دروستیکە و نیورۆترانسمیتەریشەکەن ئەگەر جسم دروستیکاک و هۆرمۆن دروستەکات و لەسەر ڕێسەتوریشی خوانەکان ڕێزەکان میومان هەیە کاپمان هەیە دڵتامان هەیە میو کاپا زیاتر ئەنالژیزیاکەیانتیایە ئەها گەریقەتبی و زیاتریش میوە کە سەرچیەکەی و ئەنالژیە زۆرتیایە و یان هەر بەعام میوە کە فانکشنەکان زۆرەکات ئەمە ڕستمێکە خۆم هێناومە لە مەزمەکە تینە بەرحاڵتەمانە هەرسێکیان لە جۆری چین جی پرۆتین کاپڵ ڕێتەتەر لە جۆری جی ئینهیبیتەری کە ئەکتیڤیشنی ئەم ڕێتەرانە بێتە هۆی ئینهیبیتەری ئیفەکت میو کاپا دەلتا ئیتر زیاتر ئیشەکان ئەنی میوە ئەنالژیەکە کا پاش ئەیکا بەڵام تۆ لێتر ئەکستنت ئیتر مۆزوعی ئازەرۆگرتن مۆزوعی نێرڤە سیستەم و باسمان کردو ئەسندین پاثوی مۆزوعی ئەنتیرۆلاترال سیستەمە هاگەری قەتبی ئینجیرە ستیمولاسیەکە هایەت بۆ دۆرساڵ گری هۆڕن و دوایەکایەت بۆ ئەها کرۆسەکات بۆ ئەنتیرۆلاترال سیستەم دوێوە سەرەکەوێت اینجا گەری قەتبی مۆزوعی pain modulation gate control theory و descending pathway وشتمان هەبوو هی pain modulation هات لێرەیە لە دۆرسەڵ گری هۆڕنەکەیە شتیا ڕشت بۆ سەر نیرۆنەکان و نەیهێڵا کە سیگنال بنێرن بەرحاڵ زۆر گرنگە شتە پەخی بە نێرڤەستەمەیە بەرحاڵ سەگەری خەبی ئۆپیۆید ئاگۆنست شتی بیزانە ئەم شتە بۆ هەموو ئیمتیحانەکان ینی مەزمی فارماکۆلۆژی بەعام بیزانە دکتۆرەکان داوای شتی ئێلێسا داوشتی کلینیکەڵ لێ ناکات زیاتر داوای مێکانیزم شتیاو لێکات ئێستا ئەکرێ مێکانیزمەکە لەسەر پریسیناپتیک و لەسەر پۆسیناپتیکیش بکە ئەگەر لەسەر پریسیناپتیک بێ واتە خانەی یەکەم دەتر لەسەر کالسیەم چناڵی شکات ناڵێک کالسیەم بێتە ژوورەوە میو ئاگۆنست واکا کە نایڵە ئینهیبیت ئاتە شتە تێبگەن لە ڕسمشتا لە سۆسوشتی وای کاتێکە ڕسمێکی ئاوای دەنابوو یەک خەتی ئاوای کردبوو ئامان ئینهیبیت نالێک کالسیەم بێتە ژوورەوە کالسیەم ناتە ژوورەوە کاتە دیکریس کالسیەم فلکس کاتە سیگنال ناڕۆت this will inhibit release neurotransmitter کە گلوتامین و سبستانس پیە گربیتە نابێت کە لە نیرۆلۆژیا شارپ پین گلوتامیتە سلو پین و ئەمانە سبستانس پیە ئەکتیڤیشنی پۆستسیناپتیک میو ڕێتەر ئەمەگەر پۆستسیناپتیک بێت ئەبێت هۆی ئەکتیڤیتی پۆتاسیەم چناڵ ئەگەرە بە هاگەری قەتبی پۆتاسیەم چناڵ ئەکرێتەوە و ئەمە سوعف سۆدیەمە ئەمە پۆتاسیەمە ئەگەر یەخەبی میو لەسەر پۆستسیناپتیک ئەچێ پۆتاسیەم خاتە ئیش و پۆتاسیەم لە خانەکە دەرەوە کە کۆندەکتەنسی پۆتاسیەم زیاوی کرد ئەو کاتە بێتە هایپەرپۆلارایزیشن خانەکەی تر کارەبان ناگەینێت کاتە ئینکریزی پۆتاسیەمی فلکس cause hyperpolarization and then decrease neuronal excitability ئێتر تراپیوتیک یوزەکانی ئۆپیۆید ڕاستە گرنگە لە ئیمتیحانەوەی کە بیرم بێت لە پەیپەری ئێمانە ئەوزەم پەیپەری ساڵی پار بووە هاتۆ ئەویش ئەڵێ بۆ acute pulmonary edema C8 IV morphine بەڵام ئیفکتیشی هەیە یەکەم ئەنالژیزیایە دوم ئەنەستیزیا used as pre-anesthetic medication for systemic and spinal anesthesia اینجاوکو ئەنتیتاسف ئیفێکت ئەنی مۆرفین کۆداین وەکو ئەنتیتاسف ینی خۆی تاسف این کۆکە وەکو دژە کۆکە بەکارێت یا ئەنتیدایرال ئیفێکت because of its ability to decrease GI motility and increase tone of anal sphincter ئەگەر بیتەنە بێمە لە مۆزوعی GI motility لە فارماکۆلۆژی سمستری ئەو لە باسم کردووە مۆزوعی لۆپێرماید ئەمە مۆزوعی مۆرفین و ئەمە ئیشەکانیەتی بزەنە خراپ نییە ئەی ئەدڤەرس ئیفێکتەکان ئەبنە هۆی میۆسس چاو بچووک بوونەوە جگە لێک دەنەوێتە هۆی میدریاسس کە مێ پێرەدینە باشە ئەو بزانەوە ئەکسپشنە نۆژا ڤۆمیتینگ کۆنستیپیشن تکایە کۆنستیپیشنە گرنگە بیزانیت باش
هایپۆتنشن و برێدیکاردیا یونەری ریتنشن یوفۆریا و ئەم ئەدیکشنەها نیشانی سەرسومان لێەوە گرنگە ئەمە جوی خۆشی پێیا و ئەکرێ کەسەکە تووشی ئەدیکشن بێ کەس لە خۆ زۆر باسی ئەدیکشن نەکەین ئەنجەڕەلیز هیستامینەکە لە ماسیڵەوە هیستامین ڕلیز ئێرتیکاریا و بە کورتەکەی حساسیت هایپەرسنسیتیڤیتی کە پێش باسمان کردووە لە مۆزۆی هیستامینە ریسپیراتۆری دیپرشن ئەوەش گرنگە باشە ئەوەی کە لە سەدیفەکانی سەباسەکەین وەکو کاتێکگە تووشی ئۆڤەردۆز بێ ئەم ریسپیراتۆری دیپرشنە ئەکەوێت چاچکەینەوە مۆزۆی تۆلرەنس و دیپندنس و ئەدیکشن چییە ئەسی باسەکەین تۆلرەنس چییە ئەوەیە کە دیکریزی ڕسپۆنسڤنسی ڕێهێدەرەکە بۆ ئاگۆنیستەکە ئەبێت هۆی دیکریزی ئۆپێرەتی ئۆف ئۆپیۆیدەکە کە ئینهیبیتی ئەدێنەڵسەگلسکە واتە ناتوانێ بیکا بۆیە چۆن بڵێ مقاوم پیاکە تۆلێرەنس پیاکات either change in response may occur even after short time from using opioid هەر لەگەڵ ئۆپیۆیدەکە بەکارهێنا ئەکرێ ڕێسپەرەکە unresponsive بێت باشە tolerance to the drug is overcome ئەتوانین زاڵی بەسەریا چۆن high dose دۆزەکە زیاوکە ئۆڤەرکەمێکی بەسەریا tolerance is reversible over time after termination دڕەکە گەر هات تووشی tolerance بووی واتە پێویست بە دۆزی زیاتر بوو بکە هەمان ئیفێکت بە ڕێسپەرەکە خاڵیش واز بێن لە دڕەکە چاکە بێتەوە جامە نێک تەبێتم هەیە هاگوێتان لێیە من لە ژیانما ئەوەی کە نزیکم بێ ئەزانێت کە من ئینسانێکی زۆر هادیم قەت تووڕە نابم تەنها لێک حاڵە تووڕە بم کاتێک کە دەشەر حەکەم باشە شتێک تەرکیزم تێک بە و شتێک ئەها گوا بکا لەوەی کە دەنگی من و دەنگی ئەو تێکەڵ بێسە بۆنە ئەو بەقاڵە خۆی کێشەکە خۆم نیم کێشەکە بێت سەر لە تۆ تێکەشێت کە تۆ جوو لە ئەو دوو دەنگای بێت تەرکیز بڕوە یعنی تووڕەبوونەکەم لەوە خۆمیە زۆر بۆ شتە تێکەچم ئێستا حالەنجی خۆمانەینەوە هەوڵین ئۆڤەرکەم کەین دۆزی خۆمان بەرزکەینەوە دەنگە بەرزەکەین و بێ دەنگی و نێت باش تۆز دەنگ بەرزەکەینەوە ئیزن لە جەناب تامەرەگرم دەنگ بەرزەکەم بێکە زاڵی مەسەر دەنگەیە ئەمە تۆلرەنس تێگەشتین وەرە سەر دیپندنس ئەوەیە کە لە کاری حاڵی تۆلرەنسا پێشنتەکە هەنێک withdrawal symptomi هەیە وەکو anxiety drug craving rhinorrhea diarrhea ئیتر دەکرێ وەکو چۆن بڵێ physical یان psychological dependency بۆ ئەم دەرانە پێیابێت فیزیکەڵەکەوەیە کە بەجسم ئارەقەکات و یەک وەزعێکی خراپێتی تاکیکاردیاتی و هینەکەشی چۆن بڵێ لە ڕووی دەرونیشۆ داوای دەمان ناکات تووشی قەلەقی و سترێس دەبێت ئەدیکشنیش چییە complex chronic brain disorder characterized by compulsive substance use despite harmful consequence کەسەکە زانی کەم شتە خراپ بەڵام هەر دڵی بۆی لێیە it is not merely a physical dependence but involves behavioral emotional and social status بە کورتەکەی ئێمە زۆر کات لە کتێبەکانە باسکراوە مۆزۆی دەرمان و دیپندنس وها هەر شتێکی بە شوێنەکات کاتێک کە تۆ ئەڵێ تۆلرەنس بە شوێنە دیپندنسیت بە شوێنە ئەدیکشنیت باشە تۆلرەنس پێویست و بە دۆزێکی زیاترە دیپندنس ئەوەیە کە کەسەکە بەند دەکاتە سەر ئەم دەرمانە و تووشی withdrawal بێت ئەدیکشن ئەوەیە کە تەواو ببێ ئەوە ناکرد وەزعی زۆر خراپ بووە کلاسیفیکیشنی ئۆپیۆیدەکان فول ئاگۆنست سترۆنگ ئاگۆنستەکەمان هەیە مۆدرێتمان هەیە پاشڵ میکسدمان هەیە ئەنتاگۆنستمان هەیە دوکە لە ئەنتاگۆنستەکان لە ئاخیرە باسەکەین بۆ مۆزوی ئەوانی هین ریڤەرس شتا عکسکەینەوە هێروینمان هەیە مۆرفینمان هەیە کۆداینمان هەیە هایدرۆ کۆدۆن ئۆکسیکۆدۆن هایدرۆمۆرفۆن ئەوتر لەش لە خۆش شتی تر باسەکەین ئێستا لێرەیە لە سلایدی 15 هەتا گوستادی 28وانە بەس ناوی دڕک ئیشەکەی جیاوازیەکەی سیفەتەکانی خۆی وەڵاهی بەڕای من گرنگە هەر دەمانێک و سیفەتێکی بزانە ئێستا لێرە باسی چەکەین سەرتا فۆلاگۆنست مۆرفین کۆداین و دەریڤێتەکەیان کە هایدرۆمۆرفۆن دایامۆرفین ئۆکسیکۆدۆن هایدرۆکۆدۆن ئەمانە most widely used opioid for controlling moderate to severe pain morphine metabolized in the liver by glucuronidation بۆ دوو جۆر ئەگەر مۆرفین شەش گلوکۆرۆناید بێت ئەو ئەکتیڤەکەی و بەقوەترە لە مۆرفین خۆشی بەڵام ئەگەر مۆرفین سێ گلوکۆرۆناید بێت ئەمە ئیناکتیڤە و بڕۆ بەخێرچی M6 جیە ئەکتیڤ مێتابۆلایت و ڕێسپۆنسیبڵە بۆ پۆتن ئەنالژیزێکی فەکەت بە میو ڕێسپتەر و بە ڕێسپتەرێکی تریش کە ڕێسپتەرێکی تایبەتە دیستینگ ڕێسپتەر کە M6G ڕێسپتەرە مۆرفین و مێتابۆلایتەکانی ئێلیمنت ئین دە یورین کەواتە ئەبێ ئەگەدار بیت لە مۆزوعی رێنال سیستەما دۆز ئەجەستمنت بووی کە تووشی تۆکسیستی نەبیت morphine not metabolized by the cytochrome P450 this is why it has relatively few drug interaction کاتێک کە دقت بە conjugation شتەکەت نەک بە cytochrome system due to poor intestinal absorption and first pass metabolism مۆرفینەکان عادەتەن ینی مۆرفین عادەتەن بە injection ئەدرێت ئەشەیتر IV subcutaneous IM epidural و intrathecal وەرە بۆ جۆری دوم کە diamorphine ئەمە کە پێشوترێ heroin ئەمە semi-synthetic derivative morphine in contrast to morphine it is highly lipophilic
able to penetrate the BB readily کاتێک دیقەت بی ئەمیان چی بوو زۆر باش هەڵنامژرا و ئەم تۆزێک لایپۆفلستی نەتۆزیێڵا زۆر لایپۆفلستی باشترە لە مۆرفین و مەستنە و CNSەوە. Heroin by itself has no direct effect at mu receptor, but heroin rapidly converted by hepatic enzyme to morphine and شش monoacetylmorphine ئەم پرۆدەکتانە ئەچنە سەر میو ڕێزەر ئیشی خوانەکەن کاتەمە هێروین خۆی لەسەر ڕێزتر ئیش ناکات ئەبێ بگۆڕدرێ لە ئێنزایمەکانەوە بۆ مۆرفین اینجا ئیشی دانێت باشە ئاکە لەسەر کاپا ڕێزتریش ئیشی خۆی بکات کاوە تێگەن لەوە ڕاستەوە خۆی ئیش ناکات لەسەری لە ئەنزیمەکە تێگەشکێنێت ئەگۆڕێ بۆ مۆرفین اینجا ئیشی خۆی دەکات وەرسەر هایدرۆمۆرفۆن ئەها و دەرباسی دڕاکانەکات هەر درەجێک و سیفاتێکی خۆی ئێستا بۆ منە سیفاتی هێروین چی بوو لای بەفێلێک بوو ئەچوونە ئەوەوە ڕاستەوە خۆی ئیش ناکات بە شێوازی شەکات بەردەوامین بۆیە هاگەری خەبی هەر نسیفەتەکانی خۆیان سەبوونە هایدرۆمۆرفۆن ڕاستە دەنگی دەریڤێتیڤ مۆرفینە بەڵام 5 بۆ ئەوەنە بەقوترە ئێستا حاڵن باسی وەشین کە کامە بەقوترینە فێنتانیڵە لە هەمان بەقوترینە بە دوای ئەوە هێروینە وا بزن امتحانێکە هاتبوو کە یو کامیان بەقوترینە هێروین بەڵامی ڕازدانرابوو بەلامە سەیرە نازمەگەی بدۆزن وەڵامەکان بەس بەر حەڵەگەر سێچیشکەن بەڕای من فێنتانیڵە کە لە سەی لیستەکایە لەژێرەوە هێروینە بەر حەڵەگەم غەڵتم کردبوو خۆدان سێچکەن ئەوشتە ڕاستکەنەوە زەمسەیەکی لەسەرە هایدرۆمۆرفۆن وەکو مۆرفین metabolized by glucuronidation and not affected by hepatic کەواتە دراگ ئینتراکشنی نییە ئەمەش هایدرۆمۆرفۆن وەرە بە کۆداین طبعا ئەمان هەمووی لەژێر جەماعەتی فلاگۆنستەکان ها وەکو مۆرفین natural occurring opioid commonly used وەکو antitussive و antidiarrheal agent کۆداین جا ئێستا لەرەیە کۆداین بۆ مۆزووی analgesic actionەکە فەرقی هەیە لە هایدرۆمۆرفۆن و مۆرفین بۆ چونکە ئەمە پێویستی بە سایتۆکرۆم پیە کەواتەمان مۆزووی دراگ ئینتراکشنیش ئەگەر نەبێت مۆزووی سایتۆکرۆم ئەم جیاوازتر لە مۆزووی ینی لە جگەرە چی بەسەر هێنرێت ئێتر ئەمە لەگەڵ ئەمەیە R2 enzyme subject to polymorphism and this cause inter-individual variation in response to codeine treatment ئەمە لە فارماکۆکینەتیک ئەگەر باسمان نەکرد بێت ئێتر من لێرە شتەکانی ڤیدیۆکە وەڵسێنم دڵنیا بە باسمان کردوم شتە ئەها گەیبێت ئەمە بێتمان لە فارماکینەتیک ئاڵمان و لە مۆزووی مێتابۆلیزما کە هەنێک خەڵک هەیە ئەوزم لێ دیشتنی هەشتمی شایە لە خشتەشینەکەیە هەنێک خەڵک هەیە ئیسفادە لە کۆداین ناکا بۆ چونکە پۆلیمۆرفیزمی هەیە لە منزیمانەیە کاتە ئەم کۆدەنە ئەم تیبینی بزان لەسەری ئێتر سیمسینتێتیک دێریڤێتیڤی کۆداین ئۆکسیکۆدۆن و هایدرۆکۆدۆنە مۆر پۆتەندان کۆداین وەک چۆن هایدرۆمۆرفۆن بە قۆتر و 5 بۆ لە مۆرفین ئێتر oral formulation morphine چیە externaliza starting dose for the patient who are not opioid tolerant is morphine 30 mg orally every 4 hours طبعا ئەمە زۆر مهمە کە کاتێک هاتوو کەسێک تۆلرنت بێ واتە بەکارهێنەری ئۆپیۆید بێ پێویستەکە بە دۆزێکی باش دەست پێکەیت ئاکاتە starting dose for patient who are opioid tolerant should be higher than normal dose طبعا ئەمە پێویست ناکات بریکیت هەر بەس دۆجیکە تۆ مادەم کەسەکە دیپندنتە ئیناک ئەفو تۆلرنتە وەچۆڵی پێویستی بەزیاترە دەست پێکە externalize ئەمە ستابلەتە ئەمان کاپسولە جاوە یەک شتەیە بیزانە تێبینێک ئەوەیە کە بە هەمان میلیگرام کاپسول تابلت فەرقات کاتەوە تکە ئەو تیبیانە بزانە starting dose for patient who are not opioid tolerant بۆ مۆرفین ینی 50 میلیگرامە 8 بۆ 2 ساعت طبعا سەرەنگە پرسێکی بڵێ باشە بۆچی ئیکستەنرلیزمان هەیە لەبەروی کەمە ئەگەر بە ئیکستەنرلیزنی پێویستەکە دۆزینەکەی زۆر ماوەکانی فریکوێنسەکە کەمترە وەکو چۆن بڵێ زیاتر ئەیت بەس بە ئیکستەنرلیز بە کەمتر ئەیت 8 بۆ 2 ساعت ئەگەروان ئەگینا مەسەنەبای هەر 4 ساعت جارە بوویایە بەڵام بەهۆی ئەم ئیکستەنرلیزەوە ئەو ئیشە حەلکراوە ئەوش لە فارماکۆکینێتیکە باسمان کردووە regular morphine sulfate تابلتمان هەیە کە 15 بۆ 30 میلیگرام every 4 hours هاو پێوگو پێم وتی ئەگەر ئیکستەنرلیز نەبێت ئەبێت زۆر هینیکەیت دۆزینگەکەی بکەیت ئێتر titrate the dose based upon the individual patient response to their initial dose of morphine sulfate adjust dose to an acceptable level of analgesia taking into account the improvement in pain intensity and tolerability of the morphine by the patient بە کورتیەکەی بزانە کەسەکە کە تایتریتی بۆکەی بەرزونزمی بۆکەی دەرمانەکە ئەگەر بە پێینەکەیە تا چنێک پینەکەی کۆنترۆل نەبوو بەرزیکەرەوە ئەگەر تووشی تۆلرنس بوو ئەنی باشتر وایە دای بەڵزێنیت باشە وردە کاتێسەگەری قبلەیە کاتێکە باسی فۆرمولێشنەکان کات نۆتە پێەیە هەموو ئەو نۆتەنی کە ئێستا وتم لێرە دووبارەیە کاتەوە یەکەم نۆتەمە زۆر گرنگی کاڵێ سوال و ئیکستەنرلیز تابلتن کاپسول هۆڵ هەمووی ئتر میشکێنە هەنێ خەڵکی ها بابی کەمبەنیوە ئەو شتانە لەگەڵمان ناکرێت don't use the external release tablet that are broken
شکاوێ بەکارهێنێت. ئیترڵێ externally تابلێتەکان encapsule work differently from the regular morphine oral solution or tablet even at the same dose. کەواتە تابلێت و کاپسولەکە externally فەرقی هەیە لە regular morphine oral و تابلێتەکە ئەگەر هەمان دۆزیش بێت. فەرقی هەیە externally فەرقی هەیە لەگەڵ regular morphineەکە ڕجاءن. If the dose is missed سکیبیکە و دووبارە دەست پێکەڕەوە دەبڵ دۆز مەکە. Monitor the patient بۆ مۆزوعی respiratory depression بە تایبەتی لە 24 بۆ 72 ساعاتی سەرەتایە واتە 1 ڕۆژ بۆ 3 ڕۆژ. اینجا بێتە هۆی severe constipation هاوتم لە ئەدڤەرسیڤیتانە بیزانە بۆی پێشنەکە گەر هات و ئەمەی هەبوو پێ بڵێ کە لاکزەتی وەربگرێت لە سمستەی دوو باس کراوە یا ئاو زۆر بخوات و ئەماونتی سەوزەوات و فایبر لە خوانەکە هێزا بکات. کاتێککە morphine used for a long time it may become a habit forming causing mental and physical dependence. نۆتێکمان هەیە. However, people who have continuing pain should not let the fear of dependence keep them from using narcotic to relieve their pain. ئەگەر کەسێ ئازاری زۆرە نەڵێ وەڵام من بەکاری نانم ئەترسم خۆ بگرم پێوەی کاکەگیان بەکاری بێنە مەترسە لەوەی کە خۆی پێوە نەگریت ئازارەکە زۆر بێت کاتە بەگورتەکەی مەترسە لەوەی کە ئەوەی کە لەمێ شتا بێت کە خۆی پێوەگرم ئەوەت لە بیرشتۆ کە ئازارشکێنامە بەکاری بێنە بازارشکێنێکی نە بۆچی دروست کراوە کاتە ئەم تێبینە نازەم چۆن وەکو ئینگلیزەکە بە کوریدا ڕژمە بەس خۆیان تێگەشتن. Addiction هاکەڵێ mental dependence ئەو addictionە بەس ئەگەر physical بێت ئەوەی ئارەقکردنەوە شتەکەیە. It is not likely to occur when narcotics are used in normal described dose to relieve severe pain بۆنە کانسەر. ئاتەنە جماعتە ئۆپیۆیدەمانە لە مۆزوعی ئازاری کانسەرە عادرێت ئەگەر بۆ نۆرمالیش درا نابێت هۆی addiction. Physical dependence may lead to withdrawal symptom. To prevent this symptom, dose of opioids should be reducing gradually over a period of time before treatment is stopped completely. وینجا شێوازی دیسکۆنتینیوشنەکەشم شێوازەیە کە لە سا 25 بۆ لە سا 50 هەردوو بۆ 4 ڕۆژ جارێک و بەردەوامی تۆ مۆنیتۆری ساین و سمتمی ویدرۆڵەکەی ئەگەر هاتو پێشنتەکە ساین و سمتمی ویدرۆڵ لە دەرکەوت گوناحە ڕەحمی پێ بکە دۆزەکەی و بەرزکەرەوە وردە کەمتر دایگرە تێپەینەکەت خاوتر کەرەوە بۆی کە تووشی ویدرۆڵ نەبێت و بتوانی دیسکۆنتینیوشیکەیت. ئەم گرتی بوو لە جەماعەتی هەموو فڵاگۆنستەکان و بەنۆتی خۆیانەوە وەکو وتم وەڵا ڕاستیشتێکی تێ نەکەوە قورس بێ و شەرح بکرێ منی خۆش تەربی خوێنتەوە وەکو من ئەوتوان شەرحیکەیت. ئەمە synthetic opioid structurally unrelated to the morphine but functionەکەی لەوەچێت کە لەسەر میو ئیشەکات. ئەمە lower potency than morphine 75 بۆ 100 میلیگرامی مێپێردین is equivalent to 10 میلیگرامی morphine کەواتە ئەمە 75 بۆ 100 کە ئیکیڤالەنتە بەدەی ئەمە چه فارماکۆ داینامیک دۆز ریسپۆنس ریلیشنشیپەکە ئەمە دایانێن بۆ خۆتان کە فارماکۆ داینامیکتان خوێندووە ئایا ئەفیکەسیە یان پۆتنسیە. Metabolized by hepatic enzyme to form neurotoxic metabolite normeperidine which is normally excreted in the urine بەڵام ئەگەر دەرنەکرێ کێشەی ئەو نیرۆتۆکسی دروستەکات. In patient with hepatic corneal problem lead to accumulation وها neurotoxic metaboliteەکە lead to toxicity. It according to the study prescribing meperidine for the older patient کە لە 65 ساڵ بەرزترە is not recommended. This is due to a number of reasons. لەبەرێکە کە تۆ چی بتەمەنا renal و hepatic function خۆی داوازێت ئیتر ئەمانە زیاتر sensitive بۆ CNS side effect ئەمە لە لایەک و ئەمە لە لایەک ئەمە ڕێک هەردوو سیبەتەکەی تایە کە بۆ older patient دەبێت کاتە تلێرا تو پێسەکە بەکارێنێنیت. اینجا in case there is no alternative for meperidine ئەبێ پێویستەکە ئەمە بیت ئەگەر هەر ناچار بوویت ئەبێ بییت لە ناچاریا بەس ئەبێ ئەجەسی دۆزکەیت دۆزەکەش لە سا 20 بۆ 50 ئەو دۆزێک کە ئی بە کەسێکی گەنج بەس خۆشبەختانە ئالتەرناتیڤمان هەیە کۆداین بەڵام کێشێکمان هەیە تۆ بەس کۆداینت هەیە بۆ ئالتەرناتیڤ بۆ ئەمە ئێگەر شانسی کەسەکەەوە بوو کە ئینتەر ئیندیڤیژوال ڤایبڵتی ئەم ئێنزایمی CYP3A و ئەند CYP نازانم 2D شەشەکە بوو ئەگەر ئەم کەسە ئەم دوو ئێنزایمی نەبوو کە تەنها ئەمەش بەس ئالتەرناتیڤ بۆەوە پێویستەکە ناچار بەکاری بێنیت و بەڵام ئەجەسی دۆزکەیت. وەرە بۆ فێنتانیل و سوفێنتانیل و ڕامیفێنتانیل ئەهاگەری قەبێ فێنتانیل synthetic opioid structure related to meperidine بەڵام لە مۆرفین ناچێت. ئەمە ئەنالجزیک پۆتنسیەکەی 100 ئەوەنەی وەڵا خۆڵامی شیە ها پۆتنسی ئەوەی کەوتم دۆز ریسپۆنس ریلیشنشیپ کاگەر هەمان ئیفیکەسی بێ بەڵام ئەم بە کۆنسنتریشنیشی کەمتر ئەو پۆتنسی دانی باسەکات کاتە گەری قەبی پۆتنسیەکەی 100 ئەوەنەی مۆرفینە
سێ کە فێنتانیل چەند بەقۆتە فێنتانیل باشە ئەم فێنتانیلە زۆر لە کلینیکەڵ شتا باسەکەی بۆ یاگەدار بێت یانی بابەتە ئەگەری هاتنەوەی زۆرە هەر شتێک کلینیکەڵ بێت ئانی بەڵام ئاسانیش بێت ئانی کەسەکە من وتم دکتۆرەکان پرسیاری زۆر کلینیکەلی قورس ناکەنەوە وەستمەوە بوو کە وەکو دکتۆری بسەر ناکەن وەکو تەلەبە بسەر لێکن ئێستا فێنتانیلە کلینیکەلی مهمە و ئاسانی شتی سەرتایی بوونێتەوە ئێتر سوفێنتانیل ئەن ڕامی فێنتانیل سترەکچەرێت و فێنتانیل سوفێنتانیل is more potent than فێنتانیل یەک شت هەیە بیزانە ئەگەر لە هەڵبژاردنەکەیە سوفێنتانیلی نووسی بوو ئەمە بە قووەترینە لە هەمویانە لە فێنتانیلش بە قوترە 1000 fold as potent as morphine کەمە چەندێکە بۆ فێنتانیل ئەڵێن ئەوەنی فێنتانیل بە قوترە چونکە ئەگەر ئەم سەد بێ کە ڕەدەیکە 1000 مۆرفینەکات ئەو حسابەتە بیکارواز دەبێنە ئەگەر لە ڕۆنەکە ئەمە یا بۆ هەڵبژێریت نەیابوو فێنتانیل هەڵبژێریت لە کاتێکە ڕێمی فێنتانیل لێس پۆتندان فێنتانیل یعنی بە کورتەکەی ئەمە باشترە لە فێنتانیل ئەمەش باشترە لە ڕێمی فێنتانیل ئەوە ڕیزبەندەکەیە ئەمەش تقریبا کۆمپارەبڵە بە فێنتانیل مێتەدۆنمان هەیە ئەمە synthetic opioid it has analgesic effect equal to of morphine better oral bioavailability longer duration of action وەک لە مۆرفین کەواتە هەگەری قەبی مۆرفین سەرچەکەیە لە سەرەوەی هەڕەمەکایە ئەمانی خوارەوە هەر هەمووی بەراورد دەکەین بە ئەو مۆرفینەوە بۆیە زۆر کات ئەڵێن پرۆتۆتایپی ئۆپیۆیدەکانە ئێتر کاتێک کە بەراورد دەکەین هەردانە و لە شتێکە بەراوردی پێکەین بۆ نمونە ئەڵێن ئەمە بۆ فێنتانیل لە قووەتەکانەوە بە قوترە بۆ نمونە ئەم مێتادۆنە لە بەیاڤڵبەتەکە بە قوترە یا بۆنە longer duration of action تکای ئەوانە بۆ بزانە لەسەر میورێتریشی خۆیەکات یان NMDA antagonistic action ئەمە تەنهاوەکو خۆی بیزانە زۆر باسی ناکەم چکۆ بە حەقی هەیە بابەتی نیورۆنوانەوە ناچمە سەری ئەمە فۆڵاگۆنیستەکان تاوا بوەرسە مۆزۆی پاشل ئاگۆنیست ئێستا ڕەنگە تێکزین پاشل ئاگۆنیست بۆ چییە سێکە کە من ئەڵێم پاشل ئاگۆنیست مۆزۆەکە مۆزۆی چییە بە کورتەکەی تۆلرەنسە کەسێک تۆلرانتە کاتێک کەڵێن پاشل ئاگۆنیست ئاڵین ئەگەر نەخۆشەکە یەکەم جاری بێ پاشل ئاگۆنیست بەکاربێنێ ئەوەکو ئاگۆنیست شکات کەواتە in naive patient یعنی naive opioid userەکان ئەمە وەکو ئاگۆنیست شکات بەڵام کەسێک تۆلرەنت بێ پاشل ئاگۆنیست بۆ ئەم وەکو ئەنتاگۆنیست شکات قوڵ نییە فەلسەفی نییە ئاساییە و يعني بس common sense. Partial agonist bind to the opioid receptor with affinity may be equal or higher than of that full agonist. بەڵام in contrast intrinsic activity less than of full agonist. ئەمە مۆزوعی فارماکۆدینامیکە ئەڵێن چی ئەڵێن ئەکرێ affinity بە قوتی لە full agonist هەیە بەڵام توانێ activity registerەکەی نییە. Other partial agonist can act as agonist and antagonist depend upon response depend upon previous exposure to opioid. يعني ئەگەر هاتوو نایف بێت ئاگۆنستە ئەگەر هاتوو تۆلرەنت بێت ئەنتاگۆنستە ئێترمە بەکارێ بۆ ئەو کەسانی کە ئەدیکت بوون پێوەی و دیکریزی ئینسیدنسی ویزدرەوەڵەکات چونکە ئەگەر تۆ هاتوو کەسەکە بووی بەکاربێنی نەهێڵێ ویزدرەوەڵۆ ناشێلەوەی دەرسەکە بێت شتێکی معقولە وەرە بۆ مۆزۆی میکست زیاتر لەسەر فول ڕۆشت ئەمەش پارشل ئەمەش میکست ئەمان هەیە پێنتازۆسین بیوتار نازم بیوتۆر فانۆڵ ناڵبیوفین ئەمانە زۆر سیقە ناکەن بێتەوە ئەمەش ئەڵێ پاشل ئاگۆنستن ئەکەی ینی بکا پاڕێتەر ئەنویک ئەنتاگۆنست ئەتمیو ئەن دەلتاڕێتەر مەگەر بەزەوە بێتەوە باشە less efficacious than as analgesic when compared to the pure mu agonist لە بریکە وتمان زیاتر ئێمە میوەکەی زەخمەکانەکات ئێگەر ئەم ویک ئەنتاگۆنست بێ لە میوە کاتە هەر حتمما کەمە زۆر بەقۆت نییە. The mu antagonistic action makes them less dependent on respiratory depression in comparison with two full agonists. ئەمانە کەمتر ئەو کێشان دروستەکات. Kappa agonistic action make this group produce psychomimetic effect like delusion و delirium. ئەکرێمە ئیفێکتێکی کاپا ڕێزتر بێت. تریتمنتی overdose چۆنیە ئەکرێ ئەنتاگۆنست بێت وەکو ناڵۆگزۆن کەس لە خوارە باسێکە ناڵۆگزۆن بەتایبەت لێک سلایدا مش کۆتایی پێ هات ئەگەر ناڵۆگزۆن دەرمان نەبێت ئەکتیڤێت چارکۆڵ کەمە مادەیەکی ڕەشە بۆ چ کاتێک بەکارێ بۆ ئۆڤەردۆزی بەکارەکاتێک کە ئەنی بە حەب خورابێت ئەمە ئەکتیڤێت چارکۆڵ مادەیەکی ڕەشە ئەبەسێ بەم شتەوە و ئیشەکەی ناڵێت هەڵبمژێت و ئیشی خۆی بکات
بە کوردەکە دیەکتیڤێت دەکات یان گاستریک لەڤاجمان هەیە کەمە غەسلی مایدەیە لە گزەتیڤ بەکارانی بووی کە پاشێکی تۆ مایدە ئەمەش بۆ ئۆڕەلیە یان هیمۆدیالسیس هەنێگات و لە خوێن نابێت پێویستەکە ناو خوێنی پاکەیتەوە naloxone چیە competitive mu and kappa and delta antagonist with 10-fold higher affinity for opioid receptor than the opioid agonist ئەمە لە بریکە ئەنی affinity باشترە پێش ئاگۆنستەکە پێوی بەسرێ ریڤرسی ڕێسپەرتی دیبرێشنەکە لە سی چرکە دوای IV injectionەوە مهمە قسە ئەتر it may cause withdrawal symptom to prevent this ئەکرێ naloxone combination بکرێت لەگەڵ ئۆپیۆیدەکە بۆ کە تووشی withdrawal نەبێت جوێتیشمان هەیە لە naloxone و naloxone وایە و پێوترێت naltrexone یەک ڕستەیە oral opioid antagonist with action similar to that of naloxone حارەوە نیە بۆ مەیزانە بەس naloxone بزانە naltrexone ژووکو ئەو وایە ئەم بریتی بوو لە بابەتی نارکۆتێک ناڵزیکی وەدەرم ئیسفەتەن دەکرێت بابەتێکی خۆش بوو هەر بە خوێندنەوە بەڕێمان کرد چاومانن خۆشەویستن